موساوی ولاد حزبی شیوعی کردستان چرای گشی شوی تارو دلیلی ریدورکان حزبکم دنگی هجارو رنجدرانی شارو ده پیشروی کاروانی لوتکو داهنری بیرینوی سلاو لشهیدانی کرد و کردستان سلاو لکسوکار و خانواده سربرزی شهیدانی حزب گل سلاو لشهیدانی انفال و جینوساید سلاو لزندانیانی سیاسی و پیشمرگ دیرینکان و تواوی خلقی کردستان برزان آماده بوانی یادی چوارده شبات روژی شهیدی شیوعی هاو ریانو دوستان میوانانی دور و نزیک نوێنەری دام و دەستگا حکومی و حزبیەکان نوێنەرانی ڕێکخراوەکان و ڕاگەیاندنکاران بەڕێزان هاوڕێکاوە مەحموود سکرتێری حزب و ئەندامانی سەرکردایەتی حزب بە ناوی کۆمیتەی مەحەلی گەرمیانی حزبمانەوە بە گەرمی بە خێراتنتان دەکەین بۆ بەرز ڕاگرتنی ئەم یادەمەزنە کە ڕووبارێ قوربانیدان و خوێنڕشتن لە عێراق نەخشاندوویەتی تا ئەمڕۆکەش ئەو کاروان و ڕێبازە درێژەی هەیە و در بە تاریکی و شەوەزەنگ دەدات بەڕێزان باشترین ڕێزلێنان بۆ ئەم یادەمەزنە و سەرجەم شەهیدانی کورد و کوردستان و شەهیدانی حزب و گەل چەند چرکەیەک وەستانە بۆ گیانی پاکی شەهیدان فەرمون فەرموودانش عزیزان لە میادە پڕشکۆیەدا هاوڕێی سکرتێری حزب لەسەر نەخشە ڕێگای حزبی شیوعی کوردستان بۆ چارەسەرکردنی ئەم بارودۆخە نەخوازراوە و دەربازبوون لە قەیرانەکان هاوکاتی شخستنە سەر بارودۆخی سیاسی میوانە لامان و قسەمان بۆ دەکات با بەڕێزیان بفەرمێت ئامادەبووانی بەڕێز خوشکان برایان دەڕاستیدا ئەم کۆبوونەوەیە بە فرسەت دەزانم کە سڵاوی ڕێز و سڵاوی شۆڕی گێرانە و سڵاوی خەمخۆری سڵاوی هەموو سەرکردایەتی ئەندام بە ئەندام سەرکردایەتی حزبی شیوعی کوردستان بە ئێوە بە ڕێز و بە خانەوادەی شەهیدان ڕابگەیەنم لە ڕۆژی شەهیدی شیوعیدا لە ساڵی 1949 لە چواردەی شوبات حکومەتی پاشایەتی هەڕفەدیان گەیاند بە سێدارە و لە پانزەی شوبات دوو هاوڕێی مەکتەبی سیاسی حزبی شیوعی حازم و ساڵم دیسانەوە لە سێدارە دران وتە بە نرخەکەی هاوڕێ فەهد کە ئاماژە بەوە ئەکا کە شیوعیەت دەمردن بەهێسترە و لە سێدارە بەڵندترە وتەیەکە نەوەکانی دوای هاوڕێ فەهد بە بەردەوامی بە شێوەیەکی عەمەلی دووپاتیان کردەوە و سەلماندیان کە بە شێوەیەکی عەمەلی داکۆچیکەری ڕاستەقینەن لە بەرژەوەندەکانی گەل و نیشتیمان داکۆچیکەری ڕاستەقینەن لە پێناوی وەدیهێنانی دیموکراسی مافی چارەنووسی گەلی کوردستان کارکردن و تێکۆشان لە پێناوی سۆسیالیزم دەرەدا پێشەوەی ئاماژە بکەم بە نەخشە ڕێگای حزبی شیوعی کوردستان کە شەش خاڵی گرنیجی کوردەتە خۆی و پێشتر بە زمانی کوردی و بە زمانی عەرەبی بڵاوکرایەوە بە چەندین کۆبوونەوەی لەسەر کرا چ لە کەرکووک و هەولێر و شوێنەکانی تر و جگە لەو کۆبوونەوانەی کە کرا لە سلێمانی و جگە لە کۆبوونەکانی تر کە کرا لە ڕاگەیاندنی حزب و لە تەلەڤیزۆنی ڕێگا دەمەوێت ئاماژە بۆ هەندێک خاڵی نوێ بکەم کە دیسانەوە لەوانەیە ئێمە لەو بەڵگەنامەیە لەو نەخشە ڕێگایە کە ئاماژەمان پێنەکردبێت کە خاڵی هەنووکەیین و وە پێویستی بە ڕوونکردنەوەی هەڵوێستی حزبی شیوعی کوردستان هەیە خاڵی یەکەم ئەوەی پەیوەندی بە دەستنیشانکردنی کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەوە هەیە کاتێک کە کۆمیسیۆنی باڵای هەڵبژاردن و قانونەکەی کە بڕیاردرا ئێمە لەو کاتەدا پێشتریش دەستمان لەوا کردەوە کە کوردستان پێویستی بە کۆمیسیۆنێکی باڵای سەربەخۆی کوردستانی هەیە بۆ ئەوی بە شێوەیەکی ئازادانە خۆی بەرپرس بێ بەرامبەر دەنگدان و ڕیفراندۆم و ڕاپرسیەکان
بەڵام ئەوە تا کاتێک کە کۆمیسیۆنی باڵای هەڵبژاردن دەستنیشان کرا و ئەو شێوازەی کە هەنگاونرا بۆ دەستنیشانکردنی پێکاتەکەی دیسانەوە لایەنە سیاسیەکان کە هەرچەندە ڕوبەڕووی قەیرانێکی سیاسی دەبنەوە و ئەو قەیرانە سیاسیە بۆتە هۆی پەککەوتنی وەزعی سیاسی و فەراغێکی دروست کردووە و بۆتە هۆی پەککەوتنی خودی پەرلەمان و ئەوە جگە لە شێشەی سەرۆکایەتی هەرێم و وەزعی حکوومەت. بەڵام تێکرای ئەم پێشدایانەی کە لە کابینەی شەشا بەشدار بوون بە شێوەیەکی برابەش و بە شێوەیەکی تەوافق و نێوان خۆیان ئەم کۆمیسیۆنی هەڵبژاردنیان دابەش کرد. دیرەدا کە باسی واکەین و ڕغنا لە دابەشکردنی کۆمیسیۆنە گرین بە شێوەیەکی حیزبایەتی لە نێوان ئەو لایەنانە، مەبەستمان ئەوە نییە کە وەکو حیزبی شیوعی کوردستان بڵین ئێمە ئیکوا پشتی ئێمە، ئیکوا بەشی ئێمە. ئێمە لێرەدا جەخت لەەوە دەکەینەوە کە پێویستە ئەو کۆمیسیۆنە کە ناوی کۆمیسیۆنی سربەخۆیە بە تەواوەتی سربەخۆ بێ. سربەخۆبوونی ئەو کۆمیسیۆنە بەوەدا لەوەدا ئەنجام نادرێت کە ئەندامک و کادرێکی ئەو حیزبە سیاسیانە لە کاتی ئەوەی کە ئەبێ بە ئەندامی کۆمیسیۆن و جژنە باڵاکەی و یان وەکو مدیرعام دەستنیشانەکرێ کە نامەیەک بوون سێ بڵێ من ئیستیقالەم کردووە لە حیزبەکەم. لە کاتێکە خۆی نەناو کۆمیسیۆنە دەربڕی بیست و ئارەزوو بڕیاری سیاسی حیزبەکەی بێ. بۆیە کە باس لە سربەخۆیی کۆمیسیۆنەکەین، باس لە سربەخۆیی ئەو هەیئاتە مستەقلانەکەین کە لە زۆر دەستوری زۆر وڵاتە هەیە کە ئەبێ بە تەواوەتی سربەخۆ بێ. یەکێ لەوانە بۆ نمونە ئەو دەستانەی کە پەیوەندی بە مافی مرۆڤەوە هەیە، کە بە مافی ژنانەوە هەیە، کە پەیوەندی بە ڕوبەڕووبوونەوەی گەندەڵیەوە هەیە، ئەم پەیوەندی بە چاودێریەوە هەیە. تێکرای ئەم دەستانە کە دەستن دەستوری ئەو وڵاتانەدا ئاماژەیان پێکرابێ، پێویستە ئەو دەستانە شێوەیەکی فعلی سربەخۆ بێ. خاڵی دووەم کە ئێستا مقۆمقۆیەکە نەناو لایەنە سیاسیەکان و باسی ئەوە ئەکەن کە لە پێش ئەوەی کە هەنگاو منێن بۆ ئەنجامدانی هەڵبژاردنی ساڵی 2017 بیر لە گۆڕانکاریکردن و هەموارکردنی قانونی ئینتیخابات دەگەنەوە. و تێکڕای ئەو هەموارکردن و بۆ قانونی ئینتیخابات لەو ڕوانگەیەوە کە چۆن هەوڵی ئەوە بدرێ کە کۆسب دانرێ سەبارەت بە کەمبوونی فرەیی لەناو پەرلەمانی کوردستانە و هەوڵی ئەوە بدرێ کە ڕێژە دابنرێ بۆ ئەوانەی کە ئەگەنە پەرلەمان. چۆن لە کاتی خۆیان لە یەکەمی پەرلەمانە ڕێژەی سەدا حەوت دانرا، ئێستا دیسانەوە باس لە دانانی ڕێژەی سەدا سێ یان سەدا پێنج یان هەندێک لایەنی سیاسی باسی ڕێژەیەک کە کوت و مت لەگەڵ دیراسەکردنی وەزعی خۆیە گونجێ. و یان دیسانەوە باسی ئەوە کرێن چۆن ئەو دەنگانە دابەشکرێتەوە و دەگەڕێت بۆ دژوارترین سیستەمی دابەشکردن کە خۆیە گەڕێتەوە وەکو چۆن سانتلیگۆی معدل. و تێکرای ئەم ڕێژانە بە شێوازێکە، ئەم سیستمانە بە شێوازێکە کە قورسایی دروستەکە و نایە مەجال نادا، بوار نادا کە فرەبوونێکی تەواو لەناو پەرلەمانی داهاتوودا دروست بێ. ئێمە وەکو حیزبی شیوعی کوردستان پێمان وایە ئەم قانونی ئینتیخاباتی کە ئێستا هەیە لە کوردستانە ئەم قانونە لەبارە، ئەمە لەبارە چونکە فراوانترین دیموکراسی ئەتوانێت جێبەجێ بکا دەرگای ئەم قانونەوە. هەڵبەتە من مانای ئەوە نییە کە لە جێبەجێکردنی ئەم قانونی ئینتیخاباتانە بەتابەتی ئەوەدەی ئەوەی کە پەیوەندی بە کۆتاوە هەیە کە لەوانەیە لایەنێکی سیاسی یان دوو لایەنی سیاسی هەوڵی ئەوە بدا کە بتوانێت کۆنترۆڵی مەقعدەکانی کۆتا بکە. بەڵام چارەسەرکردنی ئەم بابەتە بەوە دەستنیشان ناکرێت کە قانون بگۆڕێ یان بەوە ئەنجام نادرێ، چارەسەر ناکرێ کە هەوڵی ئەوە بدرێ کە بۆ نمونە ئەو شێوازی کۆتانە بە جۆرێک لە جۆرەکان نەمێنێ. شێوازکردنی چارەسەرکردنی کۆتا زۆر بە ئاسانی دەکرێ کە کۆمەڵێک تەعلیماتە بێ بەو تەعلیماتانە کە ئەتوانی دەستنیشانی ئەو نەتەوانە بکەن، ئەو کەسانە بکەن کە مافی ئەوەیان هەبێ دەنگ بۆ ئەو پێکاتە نەتەوەیە بدەن، نەک بە شێوەیەکی کراوە بمێنێتەوە کە جێگایەک بۆ نمونە قائیمێک دێ بە ناوی قائیمەی تورکمانەوە یان بە ناوی قائیمەی کوردی و ئاشوورەوە بۆ نمونە فەوجێکی عەسکەری لە هەورامان دەنجی بۆدا لە کاتێک بە بڕیارێکی حزبی.
او ل او ق ناوي ناوي دندرانو وبطاقي دندان زور با اساني جالي واي اتوانين بوزيع ما دس شام بكري واو كساني كا سلبا نتوالن خويا نك بدن بو نتوكاني تر نك نك اوي كا كا كوتانا منه و لو حالتاني تلشكا هولي او ادريكا لستي كراوا يعني لستي نمشا كراوا بتواوتي ده قانوني هالبجارنا كان منه اما لقال او داين كاليستا كان بلستي كراوا به تكرا الى نكان لواني لانجامو دا ازبوني دا ازبوني برلماني استاي كردستان معاناة هبه لسلستي كراوا كجاري وايا خوان باسي اواكن كاواني كاندام برلمان جولة سر كده حزب سياسي كان ناقرن يعني جولة بريالي حزب سياسي كان ناقرن ببوشوني اما تكرا انداماني برلمان تعبير لبوشوني حزب سياسي كان يخوانك وجاري وهي امر بازه دقريتا بر بوي دو فاقيق بخرت الرو للايك وبلين اما هلوسك من هيو للايش رو بلين اما هلوسي برلمان تاركا من جدايا لقال وجدا او حزب سياسي او كيانة سياسي كالستك خوي دستجانك خوي دستجان لستك خويك اطواني كساري چي دهاتو كساري چي بسور دابنين لو دستا نقدوي او دستا هنگاو بني بو دستي داخراو ومجاري دنگدان اواني كننگدان بو دستكان كم بكريتو لو دستجاني خودي او كسايتي بكري كأيوه دنجي بودا لدستي چي داري كراو یچې له خلکانی تر کډیسان او پی یو سی بارون کړنو هيا او هلوسی حزب شیوعی کردستان سبارت با او مبادله کا او پروژه کا بنای تسویه تاریخي او لالان عمر حکیم او ائتلافی وطنی عراقی کا تمثیلی مالی شیعه کا که هنام یم بو کردستان کا بیرو بوچونی جواز و دستری هات پیش او و جور لبی رو بوشونی لان کردستان کان دشوا خانه هند مجامل کردن نوا با بوشونی حزب شعوری کردستان ام پروژه چارسری وضع عراق ناکا ام پروژه هولدانه که با سقام جیر کردنی عقلیت تایفه گری لعراق دا و بتایبتی و بتایبتی اوی پیوندی با دست بسرا گرتنی د صلات سیاسی او ناوندی بریار هيا لنیوان اوی که خوی بزربا ازانه اما جگل اوی که اوی پیوندی با ما فی گلی کردستان او هيا عراق با شویشی گشتی روبروی قیرانک دبیتوا که پیلن اشکالیت دولت قیرانی دولت و اگر لدستوری دو سالی 1925 جوا که اکم دستور عراق و منای قانونی اساسی که انگلیزی کان باید درس کردوین و تا اگه تا سالی دستور سالی 2005 که دیسانه و پروژه چی امریکایی بو بریمر دوری بینی در درس کردنی ام دستوره با ما درکوی تک رای او خالانه که خراو تا بر چارسری گرفتکانی دولت عراقی نکردوه وبتايبتي او حل انا كخوي بنيت خوي بنيته كما نسبه قال كرد ابو خوي بنيته ولا لا مركزيته لا اداري محافظاته لا حكم ذاتي يعني بس كديني حكم ذاتي راس تقينه ولا فيدراليه تيك راي ام حالت انا شارسري قيراني دوله العراق نكردوا وانجامي عملي بردواموني دوله العراق بفيروداني ساماني سرشتي وساماني مروي بوا العراق ببردوامي لشر وشور دا بوا شر وشوري ناخوي وشر شور شر وشور لقد راو سكاني واما بوتو هوي اويكا هزاران كس لخلشي ام بلاتا بيبا سوتماني وخوراشي ام شرا اما جيقا لفيروداني سروتو سامانه شي زور اويكا او سروتو ساماني كا بشر وشور فياد بفيرو لدرا او تا امرو شسته که جاری واه با گندلی با فراوانبونی گندلی دست بسرا کردنی حزبی با فیروشه با ایما لگل او بوشونه نین که دان کردستانه کن بشن با بغا با وفده چی هاوش مناقشه پروژه تسوی اوی نا یا ناوه پروژه تسوی نشتیمانی یا تسوی تاریخی بکن ایما دعوه که این حزب حمود دان کردستانه کن یک پروژه نشتیمانی کردستانی هم نبه
پروژه‌ای که بدینیانه بیه، پروژه‌ای که نیوانه بیه، با پروژه نیوی و بسیار گفتگوب کن، نه بسیار گفتگوب کن، لسر آب پروژه‌ای که الان اتلاف نشتمانی و خرایوت رو. تیکرای امشتانه که باسه کن، که هندچان پیوندی با وضعی ناخویی خمانه و هیا. که باسی مفوضیت کنن، باسی قانون انتخابات کنن، و آو مثلا نی که پیوندی با پیوند کن ما نگر عراق و هیا تکرای آم خاله تازانه برداومونه لسر آو بابتانی که ننشر رجای حزب شیوعی کردستان هاتوا سبارت به چاره سر کدنی قیران کانی کردستان. اما بلند سیاسی کم مراجع اندوا کسر رای گفتوگو هی، گفتوگوی دو قولی یا سه قولی، یعنی هندی وعده بالن و بالنداری هی لان سیاسی کانو بوش ترسال کنی وضعی کردستان، بوش ترسال کنی قیران کانی کردستان، پیمان وای، ام گفتوگویانه زود بخیرایی نروا و خیرایی که نگهت اوی که آستی او مترسیانه کروباروی کردستانه بتوه، چه مترسی؟ پیوندی کن به لگال بغداد و چه مترسی ترور بیه؟ چیکه لام مترسیانه که ات پیش او سبارت با چونتی معامله کردن لگال دراوسکانی کردند ولات دراوسکان و چونتی معامله کردن لگال کمالگینی و دولتی و لگال زل هزکان. اما بتکرای لانسیاسکان رگان بلانسیاسکان رمان گان دوا. که چهارصد کنی هلو مرجی کردستان به پینه و پرو نابه پینه و پرو کردنی و هلو مرجکه دیسانه و مامان دیکه اگرین و با میکانیزم کانی رابردو شهوازه کانی رابردو و قیرانی کردستان با وش چهارصد نابه سننه تو پوستکانی پردمانو سلوکاتی پردمانو یعن پوستکانی نو حکومتو یعن بگیت انجام مکدست سلوکاتی هرم تنانت بمشه و دبشی که تو و آلوگور که داده میشوا کن. قیرانی کردستان پیمانی با دو لانی گرینگ او هی. لانی یکم پیمانی با نبودی مؤسسات او هی و کامل نبودی او مؤسسات هنی که همانه. او دبینین اما دکه او دوای رپانی نو تو یک او رپانی آزار نو تو سه او نو تو دو اما پرنامانی کردستان من هی. بلام ام پرنامان کردستان لگه تماشای میجوه که لبر اوی نبو تا دامزراوی چی راستقینو بتواواتی جنشین بیا سقامجیر بیا تماشا من کردستان چون بدرجایی تمنی پرنامان ببردوامی لجر کارتی کردینی نفوذی حزب سیاسی کان بو و چون حزب سیاسی کان که علم نفوذی حزب سیاسی کان حال بطل همو جگایی که پرنامان لجه کارتی کردنی لعن سیاسی کانه بلام چون لعن سیاسی کان گیشو تا اوی که تناند پرنامان پک بخن لچوارچوی اوی که برجواندی حزبی جوراو جور و جوازه تا پیش شوه اما سبارد من بابتا لکاتی خوی دا باسی قیرانی سروکایتی هرم من کرد لپروژه که من قصد رو ل حزیرانی 2015 لو پروژه دا باسی او من کرد که اگر لانه سیاسه کن بابتای بطی پینج لانه که اما دبون یا نبو لگر هیچ لانه چی تره گفتو گوب کن تنانه دا امیس احتکاری گفتو گوب دانوسانه کنش بکن لانه خواه نوا درگای خواه نوا اما باسی او من کرد که اگر ایوه اگن با چهار سرک بو ام قیرانه بشویه چی سازان و توافقی اما لگل هر سازان کو توافقین که او پی بگن هرچند قناعت من وایه که او بمشه وازه ای که من منانکانیت پیشتوا و بونی عقلیتی دوراو براوا رگا نادا که او بگن چهار سرک چی گنجاو و چهار سرک چی بردوام سباره بمشه شیه که هیا بوی او کاتا اما اما شما موکد که پیوندکان نیوان لعنه سیاسی کن اگر ببشه و بردوام بی اگه تا آکام و انجامی اوی که دانستان کن کتایی بی بی و لکترازان درز بی بو ایما او که تا باسی او من کرد که پیویست انجومنه چی سروکایتی درز بی لکسی یکمی حزب سیاسی کنی کردستان و او انجومن سروکایتی با ماوی چی کاتی نیوان شش ماه تا سالک ایشو کارکانی بکا حالبتا او انجومن سروکایتی دبوایا
مشروعيتي ده برلمان وقرتها وأو أنجمنا السلوكاتية بردوام لدان نستان لما وما ويدا بوي تكرى أو بابا تاني كهيا في وندي بدستوره هيا في وندي بدسلطة كان يسروشي هرمه هيا في وندي ب سازمون هي لا تكرى بوالا كان إترا بتابتي أو بابا تاني كمسلين اجتماعين كهالسوكوتي أو سوكوتي بوبكنو هولي بوبدنو وبقنا أكامشي عن أنجامشي باش سبارة من بابا تانا بداخل أو بروجي إما بهن ورنجيرا و بهن ورنجرتيني أو بروجي إشيك لو هو كاراني كبو هو يويك برلماني كردستانيش وأو من المعنيك هاتا بيشوا كبقاتو هي برلماني كردستانيش بكي بكيوه وتا إستا أغا تباشاب كان 2015 حزيران 2015 إستا إما لمانجي دوي 2017 إما أما ويا لا فراغ شي قانونية أجين برلمان باشي كوتوا وضع حكومتك من بمجورية ووضع شاشة سلوكاتي هرب بهماشي وبردوامة كاتك باسي وكرا كلان سياسي كان لم دوا يدا كاتفاق كان لسر أوي كسروشك بو هرب دابنين بو أما ويا داري كراوا دي سانا ويا حزب إما دا نشر رجاي خمانة بس يوم ما كنت كأما هنقال شيء جرينجا قال أنا سياسة كان بجنا اتفاق لقال أوي كقناعة من هي لأن سياسة كان نجنا ركوت النسر أم بابتا باش إذا كان نجنا ركوت النسر أم بابتا شو رجع قلب جرين بو إما دوباتي پیشنیازی پیشو من کرده و که انجمن چی سروکایتی دروز به با ماویک تا کتایی هاتن تا انجام دانی هلبجاردینی 2017 و پی ماویا پیوست هلبجاردینی 2017 که اما بشکن نقشه رگاکه حزب شعوری کردستان لکاتی داری کرایی خویا لوانجی ایلود دا با انجام بدره هرچند پی ماویا تیک رای ام وضع سیاسی که هیا لکردستانا و پیمندی نیوان لانه کان خولیای اوی درست کردو که لانه سیاسی کان بشویشی گشتی لگل انجامدانی هلبجاردن کنمن لکاتی داری کرای خویده انجامدانی هلبجاردن لکاتی داری کرای خویده و که ایما بانگشی بودکین لو روانگیوانیه که ایما توانای او من هبه لیک کرسی و بیکی مده کرسی در روانگی چی برجواندی برتست چی حزبایتی و نیا لو روانگی او که دامز راوکان و اوانی که حل دب جهرین پیویسا دکاتی داری که ای خویا هرچور یک به آکامی ام حل بجاردنه انجام ام حل بجاردنه انجام بدره و تیک رای گلکوانو لعنه سیاسی کان قناعت و ملکه چی آکامکانی ام حل بجاردنه بن سبارت با چشی پرلمان سبارت به ششی پرلمان اما پیمان و ولا بل نقش رگا کمان آواشام بو او کردوا که پرلمانی کردستان لج در بوارک دا لعنت کوا دزگاهی تشریعیه که قانون بو ولاد دانه ولی من لعنتی تر و دزگاهی سیاسیه و دربرینی تیک رای ململانی و بوچونکانه اگر ناکوک بین یا ناکوک نبه نناو کمالگای کردستان شوازه چی مدنیه بوی تیک رای پروژه کن بیت پیش و با شوازه چی دیموکراسی معمال لگر ام پروژهانه بکره اوی که امر شاو من کرد پرلمانی کردستان و کارتیه کردنی حزب کن لسر پرلمانی کردستان وای کرد که پرلمانی کردستان پچی بکوه و با شوازه چی باش به اداره چی باش اداره نکره که باسی اداره کردنی پرلمانی کردستان نکین دیره دا باسی کسی چی داری کراو نکین دا برو بردنی پرلمانا پیمان وای همو دستکا که ایشان کردوا و تیک رای وضع که ناو پرلمان لکاتی دا آسی پیوستا نبو با اداره کردنی او ململان سیاسیانی که نناو کردستان هبو بوی لگلو داید لگل او داید اگر گران کاری کردن دستر وکایتی پرلمان با شویشی توافقی بکره و هان دربه با چارتر کردنی چشکان ام رگای با رگای چی باش دزانی سبارت با حکومت اما لگل او داینین حکومت سرنان حکومت چی نوی درست بیتا و ام حکومت نویا ام حکومت نویا وکو او بلاین که حکومت دکی پیشتر با دور که بیتا و لمسئولیتی خوی در بدبسیاری خوی
سبارات بتيق راي أوز عيكا لكردستان هاتوا أم حكومتي إيسا بالفسة برامر قيراني أبوري كتا إيسا بقيراني دارائي باسكري للان أو وآكا مكاني قيراني أبوري بتواواتي در كوتوا لسر وضعي خلقي كردستان ووضعي ناوان دي فراواني كم درامد يجي لخالقرن كاكاني نخشرقاي حزب شعوري كردستان اما جاكرننا بو اويكا بيوست دستوري چي ديمقراسي مدني مانهبه دستوري چي ديمقراسي مدني علماني وبوني دستور بداوسيه چي گرنگا بو اوي هنگاوكان من بو سقام جيربوني دولتي اوي بيدلن چمچي دولتي ياسا اوي بيدلن دولتي دامزراوكان که سقام جید بیه بجوره اگر هر کمو کوریه کو ناکوشیه که بیتکایه و نینوان نسیاسه کن او که تا مرجعیت که بیه او کلیل و او مرجعیت مرجعیتی دستور بیه هاو که نقش رگا کمان که پیمان وایه بشه که لقیرانه کنی کردستان اویه که پیمندی نیوان عراق و لگل حکومتی هرمی کردستان و ام پیوندیه من پیوندیه پیویستی با پیداشونوی چی تواو هیا تناند در چوارچوی پیوندکانی هرمی کردستان و بغدا بلکو لچوارچوی دراسه کردن و تیجینو سبارت با خیرانی دولت لعراق دا یچه لخالکانی تری نخش رگا کمان آماشا کردنه با پیوندکانی و سیاستی درچی هرمی کردستان اما په مواله ناوچکه ده دو جمسر دروز بوا جمسری ایران حکومت بغدا و حکومت اسد و اگر حزب الله لبنانی و ام جمسره ده دقات یمن و حسکان برامر اوش جمسری چی تدروز بوا که جمسری ترکیه و سعودیه و قطر و ام ولاتانی کنداوش دگریتا و لان سیاسکان تا استا خلیان دابجبونه نینوان ام دو جمسره و ام دابجبونه نینوان ام دو جمسره خزمتی برجواندی بالاو نشتیمانی کردستانی ناکا بای اموکو حزب شعوری کردستان دعوه اکین که بلگنامه که به سبارت به سیاستی درچی حرمی کردستان ام بلگنامه سیاستی درچی حرمی کردستان لپرنوان و بریار بردره ام بلگنامه لسر بنمای بریاری نشتیمانی سر بخوایی کردستان بیه دور لا دابشبون ننیوان ام جمسرانی که دیانوی ناوچکه دابش کن و دیانوی کرد شدان سیاسه کن با برجواندی خویان لسر ام جمسرانه دابش بیه و تک را دیان سیاسه کن پیویست واز در سیاستی حزباتی بیانن لبواری پیونده درشکه کن کردستان پیویستی با یک سیاست چی درچی کردستانی هست. یکی لخالص سرچکانی نقش رگای حزب شعوری کردستان آماده کردن با قیرانی آبوری در کردستان. تا اصلاح حکومتی هرمی کردستانو بشه چیزوری در سیاست کن که باسی قیرانی آبوری کن باسی قیرانی دارایی کن باسی قیرانی آبوری نکن. خیرانی دارایی بشکل خیرانی آبوری. ولی اگه باسی آبوری بکی، چمچی آبوری اجگار فراوانتر از چمچی دارایی. پیش ما وی دهمان ام حالا دا باسی اما باسی بابتک من کرد سبارت با حلویسی حزب شعوری کردستان سبارت با خیرانی آبوری لکردستان. حکومتی هرمی کردستان تا استا بیرکاتو که قیرانی آبوری چاره سرب که لسر اساسی پروژه و برنامه بنکی نو دولتی و ام پروژه برنامه بنکی نو دولتی که لسی پینجا را گیرن را نینوان حکومتی هرمی کردستان و لگل بنکی نو دولتی تیک رای برنامه که برنامه حکومت و تیک رای نان سیاسکانی نو حکومت قائل بونه بم برنامه اساسی ام برنامه لودا خوی دبینیتوه که بنچی نودالتی سیاست چی دارشتوه لسر اساسی اوی که پیدالین لیبرالیتی نوه یعنی بیر لودا کاتوه که تو هرچی تشتکت هرچی بواری چی برهمینانو
چالاکی ئابووری هەیە بیسەنیتەوە بیدەی بە کەتی تایبەت و تکرای باجەکانیش لەسەر کەتی تایبەت زیاد بکەیت بورە کەم بکەیتەوە و لەم بەرنامەیەدا هاتووە ئەوەی کە حکوومەت پەیڕەوی دەکا ئەوەیە کە لەلایەکەوە باش لەسەر درامەت ئەوانەی کە درامەتیان زیادە و خاوە سەرمایەدارەکانن کەم دەکاتەوە بەڵام لەلایەکی ترەوە ئەوەی کە بێدەڵێن ڕسوم لە هەموو بوارەکان کە لە خەڵک وەریەگرێ بەرەبەرە زیادەکا یعنی بۆ نمونە و کەسێک کە بچێ بۆ وزارەتی خوێندنی باڵا و تەصدیقی شەهادەکەی بکە پێم وایە دیسان دەبێ پارەیەکی زۆر بدا ئەمە جگە لە زیادکردنی ئەو پارانەی کە پەیوەندی بە تێکڕای فەرمانگەکانەوەی کە هەر هاوڵاتیەک ئەچێ بۆ ئەو فەرمانگانە حکوومەتی هەرێمی کوردستان بیرەکاتەوە کە قەیرانی ئابووری لەسەر ئەستۆی خەڵک چارەسەر بکە بەشێکدا چارەسەرکردنی لەسەر ئەستۆی خەڵک مەسەلەی ئیدخاری ئیجباری بوو پاشەکەوتی زۆرەملێ بوو ئەم پاشەکەوتە زۆرەملێیە ئەم پاشەکەوتە ئیجبارییە پێم وایە ڕنددانەوەکەی لەسەر کەسانی کەم دەرامەت و مام ناوەندی دەرامەت بە تەواوەتی کاری کردووە